دوای مانگێک لە عیبادەت لە ڕۆژ و گرتن و پەرستش بە تاک و کۆمەڵ خودا جەژنی وەک دیاری بە موسڵمانان بەخشی. دەنگ و سەدای تەکبیر و ئەڵاه ئەکبەر لە منارەی مزگەوتەکان بەرز دەبێتەوە و موسڵمانانیش بەبەردەوام لە ڕۆژانی جەژندا تەکبیر ئەڵاه ئەکبەر دەڵێنەوە. موسڵمانانیش با دەوقە و گەردەن ئازادی لایەکتر جەژنە پیرۆزەکە گەرمتر دەکەن. مانگی ڕەمەزانمان تەواو کردووە پڕ عیبادەت و جەژن دەگێڕین و خۆشی دەگێڕین و جەژنە پیرۆزی خۆشمان ئاراستی هەموو موسڵمانان زیان دەکەین و لە نێو هەموو موسڵمانان بە تایبەت جەژنە پیرۆزە لە ئەهلی غەزە دەکەین. هیوای سەرکەوتنیان بۆ دەخوازین بەڕاستی لەو جەژنە ئێمە هەمومان دڵخۆشین، بەڵام لەلایەک فکر و هەموو زەینمان لەسەر غەزەیە کە سەرکەوتنی یەکجارەکی بەدەست بێت ئینشاءڵا. ئەو ڕۆژ چی مبارەک و جێژنێکی موسڵمانانە. ئینشاءڵا خوای گەورەش کە ئەو جودەی ئێمە کردمانە ڕۆژی مانگرتیە، ئینشاءڵا جەزا و پاداشەش ساکمانێتەوە لە هەموو موسڵمانان. دنیاش خۆشە بی لە ئەو موسڵمانانە. ئینشاءڵا دەسە لە هەموو جێیەک خوانە سەرتی موسڵمانەدا و ئێمە هەموو لایەکمان ئینشاءڵا فراحین بەو ڕۆژەی. ئێوەش خوا خێرتان بنووسی. وڵاهی جێژنی ئەوساڵ زۆر جیاواز لەگە جێژنەکانی تر. بڵین لە کەشهۆیاش خۆشدا بوو، ڕەمەزانەکەمان زۆر فێنک و خۆش بوو، وەکو ساڵانی ڕەمەزانێکی بارانایی بوو. ئەلحەمدوللا زۆر خۆشمان بەڕێ کرد. ئینشاءڵا خوای گەور لێمانی قبول کردی لە هەموو لایەکی. ئینشاءڵا فەرانایی بە دوابی جێژنی هەموو موسڵمانان پیرۆز بی و خوای لێمان قبول کرد ئینشاءڵا. الله أكبر سبحان الله والحمد لله ولا إله إلا الله والله أكبر الله أكبر. بەشێکی تر لە هاوڵاتیان دوعای قبول بوونی عیبادەت لە یەکمانگی ڕابردوو دەکەن و دەڵێن حکمەتی عیبادەتی یەکمانگی ڕەمەزان بەردەوام بوونە لەسەر عیبادەت و خواپەرستی. وەڵای جەژنە پیرۆز لە هەموو ڕەسمانان دەکەم بە تایبەتی کوردستان، بە تایبەتی خانەوادەی خۆمان و هەموو ئەوانەی خزم و کەسوکارمان، لە ئێوەش لە هەموو جەماعەت پیرۆز بێ ئینشاءڵا. بە بۆنەی سەردانی خزمان و وانەوە، یعنی وەکو سلەی ڕۆحی ئینسان پێویستە یعنی سەردانی خزم و کەسوکاری خۆی بە ئەوانەی کە لێک نزیکن یان ئەوانەی جیرانن یان ئەوەی کە دۆست و ئەحبابن سەردانیان بکرد. جەژن مەسەلەن ئەتو ئێستا 30 ڕۆژ بە ڕۆژی بووی ماندوو بووی لە تاعەت و لە عیبادەت و لە قورعان خوێندن لە هەر هەمووی. ئەو ڕۆژە خوای گەورە ئەو ڕۆژێ پێداوی خۆشیە، ناگرێت و دڵت توند بکەی یان لەو کەسانێک کە پێشتر ئامۆشۆ دەبووە ئادوسوود هەبووە بیبسڕێنی. بەڕای من ئەگەر یەک مسقال مەسەلەن یەک ئەوەش لە هەر کەسێک دڵت تۆرابیەوە بیدەبی لەو ڕۆژەی پێک بێەوە. زۆر زۆر بە گەرم و گوڕی بوو، زۆر خۆش بوو، یعنی عالم عادز نابوو بەڕاستی بەڕاستی. هەنی تەراویع و شەو نوێژ و هەموو شتێکمان کردی ئەلحەمدوللا، خوا قبولی کە ئینشاءڵا. ئەوە وەکو تەجروبێ، یعنی ئێستا ئەمەوە دەبی لێرا بێ لەمە و دوایش ئەو هابێ ئەگەوهانە بیمەعنا هیچمان نەکردیە. ئینشاءڵا هەر بەردەوام دەبین و زیاتریش دەکەین. دوای ئەنجامدانی مەراسیمی نوێژی جەژن لە مزگەوتەکان موسڵمانان دەگەڕێنە ماڵەوە وەک نەریتی جەژنانەیان سەردانی دراوسێ و خزم و دۆستانیان دەکەن بە مەبەستی جەژنە پیرۆزە و گەردەن ئازادی لایەکتر. ئیدریس محەممەد، کەناڵی ئاسمانی پەیام، هەولێر.